باڵ لەگەڵتان بەردەوامە بین لە تەوەرێن بەشەمان تەوەرێکی تەندروستی و پزیشکیمان هەیە. هەموومان ناوی پەنکریاسمان بیستووە و زۆر جارش ئەیبەستینەوە بەوەی کە ئەنسۆلین گرفتی هەیە دەردانەکەی لە جەستەیە کەسەکان تووشی بەرزی شەکرەی خوێن بوون هەموو ئەمانە لەسەر پەنکریاس قساکەین بەڵام بێگومان پەنکریاس ئەرکی تریش لە ئەستۆیەتی و بەشەوە گشتیەکەی لەسەر نەخۆشەکانی پەنکریاس قساکەین هەر تەنانەت لەسەر ئەو دەردانی ئەنسۆلینەش قساکەین و ئەم با بڵێن نەخۆشیەکە ئێستا زۆری تر لەناو تاکەکانە زۆری کردووە بەخوا سەرکۆ بەرزبوونەوەی شەکرەی خوێن و هەموو ئەمانە کە لانەیە زۆرێک لە کەسەکان لە ئێستاە لەبەر ئەمە وایان لە هات بێت کە زیاتر ئاگان لە تەندروستی خۆیان بە هەر بۆیە بێگومان زانیاری زیاتریشانەیە جا لەسەر ئەم تەوەرا دوێن بە میواندارتی بەڕێز دکتۆر ئاکۆ حاجی پسپۆڕی نەخۆشەکانی هەناوی و دڵ دکتۆر گیان سڵاوی لێبێ بەخێر بێ بانی باش دکتۆر زۆر زۆر بەخێر بێ دکتۆر پەنکریاس ناوی بەرگوێی هەمومان کەوتووە بەڵام ئەگە بەڕێزت پێمان بڵێ لە بەڵێن جەستەی مرۆڤا ئەکەوێتە کوێ ئەم ڕژێنەرە؟ بەدەر لە دەردانی ئەنسۆلین چ ئەرکێکی تری لە ئەستۆیە؟ چ فەرمانێکی تر؟ زۆر سوپاس. پەنکریاس ئەو ئەندامەیە کە کەوتە ناو قوڵایی سکەوە لە پشتی مەعیدەوە پشتی گەدە کە بە عەرەبی پێڵن مەعیدە قوڵایی ناو سکەوە لە یعنی لە قوڵایی ناو سکایە لە خوار ناو پەنچکەوە ناو پەنچکی ئینسان کە سک و سنگ جیاکاتەوە لە ناو ئەو لە خوار ئەو ناوپەنچکەوە پەنکریاس ئەلویایە ئیشی دەردانی ئینسۆلینە دەردانی ئەو هۆرمۆنانەیە کە بۆ هەرسکردن و خواردن ئیشەکەن وەکو lipase و چەندین هۆرمۆنات و شت ئیشی هەیە کە ئەم ئەمانە لەلایەن پەنکریاسەوە دەرەدرێت ئەوەی کە لە هەموو مهمترە وەک تۆ وتت ئینسۆلینە کە لەلایەن دوورگەکانی لانگەرهانز کە لە پەنکریاسان خانەی بچووکن کۆمەڵە خانەیەکیان گرتووە پێیان ئەڵێن دوورگەکانی لانگەرهانز لێو ئینسۆلین دەرەدرێت کە لێپرسراوە لە هەرسکردن و حەلکردنی شەکر، گلوکۆز بە تایبەتی و هەموو جۆرەکانی شەکر. و فەرمانی تری پەنکریاس ینی هۆرمۆنات دەریا بۆ هەرسکردنی خواردن وەکو باسم کرد هەموو جۆرە خواردن جۆرە خواردنێک چەوری سوێری شیرینی هەمووی پرۆتینات هەمووی جۆرە exocrine یانی ئەو هۆرمۆنانەی کە دەرەدرێن بۆ خواردن هەرسکردن بەڵام ئینسۆلینەکە بەشی endocrine ەکەیەتی ینی دوو جۆر ئینمان هەیە ڕژێنمان هەیە endocrine exocrine ئینسۆلین endocrine ەکەیە ئەوان تر exocrine ەکەیە باشە دکتۆر کەواتە کە باسی پەنکریاسەکەین هەر ئەندامێکی ناو جەستەی ئێمە هەموان پەیوەندیان بە یەکترەوە هەیە لە پەنکریاسەوە تا ناو مەعیدەمان تا دواتر ئەم خواردنە لە ڕێگەی ڕیخۆڵەکانەوە ئەمژرێت و ئەچێتەوە باشەکانی تر چ کاتێک پەنکریاس هەوکرێت هەوکردنی هەیە؟ بەڵێ خۆی هەوکردنی پەنکریاس دوو جۆرە هەوکردنی acute واتە ماوەیەکی کورت یا هەوکردنی chronic دواماتە درێژخایەن ئەوەی کە مهمە و زۆر خەتەریشە acute ەکەیە هەوکردنی کورتخایەن. جا دکتور بەڕێزت مامۆستای زانکۆی زۆر لە بابەتەکان لانێ مستەڵەحە زانستیەکەی بەکارێنی ئەگەر بە زمانە سادەکەشی پێمان بڵێ باشە بەسەر چاو بە هەردووکی پێت ئەڵێم باشە بە دڵتە فەرموو ئەو کورتخایەنەکە با باس کەین بەڵێ بەهۆی چیەوە هەوەکات بەهۆی بەردی زراو دابەزێت بەردی زراو لە بۆری زراوە دابەزێت بۆری پەنکریاس بگرێت ئەو هۆرمۆنانە کۆ بنەوە ناو پەنکریاسە ئەبێ بە هەوکردن بەڵێ یا ڕێگەیەکی هۆکارێکی ترمان هەیە پێترێ autoimmune یعنی خود بەرگری یعنی بەرگری جەست جەستە خۆی وەکو چۆن پێڵێن مەناعە یعنی مەناعەی جسم دروست بەرامبەر خانەکانی پەنکریاس کە پێتر autoimmune pancreatitis واتە التهابی یا هەوکردنی پەنکریاسی بەرگری یعنی لە بەرگری لەشەوە دروستە بێت ئەوەشێکە لە هۆکارەکان هۆکاری ترمان هەیە بۆ منە ئیلتیهاباتی بەکتریا و مشەخۆر و ئەوانەش ئیحتیمالە لە ڕێی بۆری پەنکریاسەوە بچنە پەنکریاسەوە تووشی مشکیلەمان کەن. ئەمە نیشانەی هەیە کە تۆ وەیچە بۆ نموونە بزانێ پەنکریاسی ئەم کێشایی تیای تر کورت بێت یاخود درێژ بێ یاخود ئەو ڤایرۆسانە بێ کە باسیەکەیت؟ لە هەموو مهمتر ئازاری پەنگ ناوسک و پەنکریاس ئازاری ناوسک ناوەڕاستی سک کە زۆر جار نەخۆش وازانێ ئەڵێ کۆڵۆنیەتی یا ئەڵێ زراوی بەردی هەیە یا ئەڵێ نەخۆشی تری هەیە بەس ئەوە ڕاستێک بە فەحسات و بە CT scan و بە فەحسی خوێن و ئەوانە بمان دەرەکەوێت کە مە التهابی پەنکریاسە باشە ئەو نیشانەی سەرەکی ترین نیشانەی تری وەکو ڕشانەوە و تا لێهاتن و ئارەقکردنەوە و هیلاکی و ینی کەم خەوی و ئەوانەشی دروست دەکات لە هەردوو حاڵەتەکە بەس لە حاڵەتە کورتخایەنەکە ئازارەکە زۆر بەقوەتە بەس حاڵەت درێژخایەنەکە لەوانەیە ئازاری بەردەوام بێ وەکو ئازاری کۆڵۆن باشە یعنی بەردەوام ئازار دروست بێت بەس کورتخایەنەکە ئازارەکە تیژ و کتوپڕە کتوپڕ و قورسە ئەی نەخۆشەکە بەرگە ناگرێت لە ماڵەوە. ئەبێ خێرا بیهێنن بۆ خەستەخانە. بەو حاڵتە خەتراتێکی زیاترە لە کورت وتت درێژخایەنەکان. ناوەڕاستی ورگ ئەم ئازارەی هەیە. دەوروبەری ناوک و سەروو ناوک، ناوەڕاستی سک. ئێستا لانەیە زۆر جار لەگەڵ ئازاری گەدە کەسەکان سەریان لێ بشەوێ ئەتوانێ خۆی جیای بکاتەوە یان نا ئەبێ ئیلا پزیشک ئەمە دەستنیشان تەقریبەن بکات؟ ناتوانێت جیای کاتەوە چونکە ئازارەکە بە قوەتە ئەوەی جا ئازارەکە زۆر بە قوەت نییە ئەبێ بە فحوسات دکتۆریش ناتوانێت بە فحس جیای بۆیە کاتەوە. ئەڵێم بمبورە دکتۆر زۆر جار ئەگەر بۆ نمونە ئێمە ئازارێکی گەدەمان هەبێ هەمە هەنێ ڕێکارمان هەیە خۆمان لە ماڵەوە ئەیگرینە بەر هەنێ دەرمان و حەب و ئەمانە مەبەستم لەو ڕووەیە. بەڵێ ئەو ئازارە ئەبێ بە نەخۆش جیا ناکرێتەوە مەگەر کە زۆر خەبیر بێت. ببورن ئەبێ زۆر خەبیر بێت ئینجا جیاکاتەوە ئەگەر وانە بێ ئەبێ پزیشک جیاکات پزیشکی بەچی بە پرسیارکردن بە فەحسکردن بڵێن فەحسی کلینیکیمانەیە و فەحسی مختبەریمانەیە هەندێک جارگاتە فەحسی ئەشعە و CT scan و MRI و سۆنەر و ئانە پێویست دەکات تا ئازارەکە جیا بکەینەوە بزانین کە پەنکریاسە یان نا باشە دکتۆر زۆر جار باسیەوە کردو تێگەر ئازارەکە کورتخایەن بێت یەکسەر کەسەکە خۆی ناتوانێت بگرێت پێ بچێت بۆ نەخۆشخانە بەڵێ. بەڵام درێژخایەنەکەی ئەڵێی بەردەوام ئازاری هەیە پێمان خۆشە بۆ ئێمە و بینەرانیش ڕوونکەیتەوە ئەو ئازارە درێژخایەنە زۆرمان هەیە ئێمە ڕۆژانە لەبەرەوەی خواردنە خۆین و گۆڕانکاری لە جەستەمان نەبێت زۆر کەس هەیە لەوانەیە بە خواردنێک ئازارێکی بۆ دروست بێت وایە. سکاوسانێکی بۆ دروست بێ پەنکریاس هەست بە چەوری زیاتر ئازار بە دروست دەبێت چەوری بەڵێ. باشە هەندێک کەس هەیە با من ئەمەیە و ئەم ئەم بابەتانە جیا بکەینەوە لە یەکتر ئەڵێ کە خواردنە خۆم هەست بە لای خۆمان ئەڵێن دڵەکزێ، گەڕانەوەی ترشەڵۆکە، یان هەندێک کەس هەیە ئەڵێ بەردەوام هەست دەکەم ئەوەی کە خواردوومە جارێکی تر ئەیهێنمەوە. ئایا ئەم جۆرە نیشانانە نیشانەن بۆی کە پەنکریاسمان گرفتی هەیە یاخو نیشانەیەکی ترە بۆ ناوسکمان و بۆ گەدەمان؟ خۆی ئەندامەکانی جەستە بەتایبەتیش ناوسک و خوار ناوپەنچک نیشانەکانیان لێکەوە نزیکە بۆچی؟ چونکە دەمارەکان کە لە مێشکەوە supply ئەکا یا بڵێن دەمارەکان کە فەرمانەکان جێبەجێەکەن هاوبەشن بۆیە نیشانەکان ئەکرێ هاوبەش بن ئازاری پەنکریاس ئازاری زراو ئازاری گەدە یا مەعیدە ئەمانە قورحەی مەعیدە برینی گەدە ئەمانە هەمووی ئازاری هاوبەش دروستەکەن یەکێک زۆر خەبیر نەبێت پزیشکیش بێ نەجار نایدۆزێتەوە ئللا بە فەحس و بە ئەشیعە و بە سۆنەر و بەمانە ئەگەینە نەتیجە هەنە جار بەوەش ناگەینە نەتیجە تێگەی یعنی تۆزە قورسە ئاسان نییە جیاکردنەوەی بەڵام ئەوەی مهمە ئیهمالی نەکا ئەو کەسە کە ئازاری هەبوو لێپرسینەوە بکات پارێز خواردن بکات وەرزش بکات ئەمانە بکات وی کەوا ئەو ئازاری نەمێنێ باشە دکتۆر هەوکردن لانە یەکێک لە نەخۆشیەکانی پەنکریاس بێ بەڵێ چیتر لانەیە لە پەنکریاسا ڕووبات چ نەخۆشیەکی بەردی پەنکریاس بۆری پەنکریاس وەکو چۆن بەردی زراومان هەیە بەردی بۆری زراومان هەیە بەردی بۆری پەنکریاسیشمان هەیە یان هەندێک ڕژێنمان هەیە پێیان ئەڵێن وەکو ڕژێنی ئاوی ناو پەنکریاس کە ئەوانە ئەگەر ئیلتیهاب کەن یا بەرد لەوە دروست بێت کیس دروست دەکات کیس دروست دەکات و ئازار دروست دەکات و سکی باوبژی سک و سک ئاوسان و ئەوانە دروست دەکات ئەوانەش کێشە دروست دەکەن نەخۆشی ترمان هەیە بۆ نمونە وەکو وتم التهابی مەناعی ئەوە لە هەموو مهمترە پێوترێ chronic pancreatitis یا acute pancreatitis autoimmune autoimmune pancreatitis واتە لە مەناعەی جسمی خۆتەوە دروست دەبێت هۆکاری دەرەکی نیە هۆکاری ناوخۆیی ناو جسمتە. باشە ئەمە هۆکارێک هەیە کە وابکات ئەم با بڵێین بەشەی جەستە بە دوژمن سەیر بکرێت و جەستە خۆی هێرش کاتە سەری یان نا ئیتر بەڵێ هەیە کەسەکەی و بەڵێ هەیە وەکو هۆکارەکە چی؟ چییە بڵێن بۆ نمونە کەسەکە بەردەوام تووشی پەتا ببێت بەردەوام تووشی ئازاری پەنکریاس ببێت ئازاری شوێنی تر ببێت لەوانەشە نە پەنکریاس ئازاری مەعیدە ئازاری ڕیخۆڵە جەستە دژەتەن و دژەتەنی بۆ دروست دەکات کە ئەو ئەو ماینانەی کە لەسەر خانەکانن هاوبەشن لەوێش هەیە و لەو خانەکانی تریش هەیە باشە باتی بە گژ ئەویا بچێتەوە لە هەنجار لێی تێگەچێت بە گژ خانەکانی پەنکریاس ئەچێتەوە ببێ التهابی مەناعی پەنکریاس. کەواتە مرۆڤ دەستی نییە لە ئا ئەمەیا. هەندێکی دەستی نیە بەس هەندێکی تر دەستی هەیە وەکو وتمان خواردنەوە کحولیەکان ئەوەش دەوری زۆرە ئێمە موسڵمانین خواردنی کحولی مەمنوعە لای ئێمە بەڵام مەسیحیمان تیا وڵاتەکەمان خەڵکمان تیا ملتەزیم نییە خەڵکمان تیا ئەیخواتەوە ئیتر لە ئەوروپا لە ئەمریکا لە وڵاتانی تر ئەو خواردنە کحولیانە گەر بە شێوەیەکی زۆر بخورێتەوە هەنێ جار بە شێوەی کەمیش بێت ئەبێتە هۆی ئیلتیهابی پەنکریاس کە پێترێ alcoholic pancreatitis ئەوەش هۆکارە. باشە زۆر کات ئێوەی پزیشکی بەڕێز ئەڵێن لە تەمەنێکا پێویستە کۆمەڵێ پشکنین بکرێ لەوانەیە زۆر جار هەندی ئازاریشە بێڵێ ڕۆژەکەی ئەڕوات و نامێنێ بەڵام ئەمە گەر بەردەوام لەسەری بڕۆی لەوانەیە گرفتی گەورەترە بۆ دروست کات لە چ تەمەنێکەوە پێویستە ئێمەی تر پشکنین بۆ پەنکریاسمان بۆ بۆ ناوسکمان بۆ ئەندامەکانی ترمان بکەین تاوەکو دڵنیا بین لەوەی کە گەر گرفتێکی بەس بچووکیشە بێ زوو لە ڕێگەی ڕێنمایەکانی ئیوە چارەسەری کەین نەک گرفتەکە زیا بکات و شت لێکەوتەی خراپتری هەبێ. ئەو پشکنینەی بۆ پەنکریاس ئەکرێت دووش پشکنینی ڕئیسیمان هەیە وەکو فەحس وەکو ئەشعە وەکو سۆنەر لەگەڵ فەحسی خوێن. بەڵێ. سۆنەری ناوسک دکتۆرێکی خەبیر بیکات یا سۆنەرەکە باش بێت هاکەزایی نەبێت و ئامێری CT scan MRI ئەوانە نەخۆشەکانی پەنکریاس دیاریەکەن و فەحسی ترمان هەیە خوێن ئاسانە لە زۆر مختبەرەکان ئەکرێت amylase lipase دوو هۆرمۆنە لە جەستەیە لە پەنکریاسا هەیە بەڵێ. کە لەگەڵ التهابی پەنکریاس بەرزەبنەوە ئەمانە. بەڵێ. هەر بەوەش لە خەستەخانە ئێمە تەشخیسی حاڵەتەکە ئەکەین کە ئەمە پەنکریاسی التهابی هەیە amylase lipase ئەو دوو بە کوردی نیمانە ماناکەی بەس بە ئینگلیزیەکەی amylase و lipase هەر وای پێڵن بە کوردیەکەش ئەمانە بۆ دوو فەحسا بۆمان دەرەکەوێت کە پەنکریاس نەخۆشە یان نا لە کاتی درێژخایەنە کەمێک بەرزەبنەوە بەس لە کاتی کورتخایەنە زۆر بەرزەبنەوە گاتە ڕێژەکەی تقریبا تا سە ئەوانەیە بەس لە کاتی التهابات تا بێ بە هەزار 1150 1200 کە بۆمان دەرەکەوێت مە کورتخایەنە و تیژە التهاباتی تیژی پەنکریاسە. باشە دکتۆر ئێستا ئەم بەرزبوونی شەکری خوێن لەبەر دەردانی ئەنسۆلین ئەوەی کە بەڕێزت وتت سەرچاوەکەی لەو دوورگەکانی لانگەرهانس لە پانکریاسە تەنیا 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 پەیوەندی هەر بەم دوورگانەوە هەیە یان هۆکاری تریش وای کردووە ئا ئەم ئەنسۆلینە ئاوا کەم دەربدرێت ئا بەم شێوەیە لە بینین ڕۆژانە خەڵک تووشی ئەبێ. خۆی هەر شەکرە بەرزبوونەوە پەیوەندی بە ئەنسۆلینەوە نییە بە تەنیا چەندین هۆرمۆنمان هەیە لە جەستە هەمانە دژی شەکر گلوکۆزە هەمانە لەگەڵ گلوکۆزە یعنی هەمانە واکە گلوکۆز بەرز بێتەوە هەمانە واکە گلوکۆز دابەزێ بۆ من ئەدرینالینمان هەیە ئەدرینالین کە دژی شەکرە دژی دژی بڵێن ئینسۆلین دژی ئینسۆلین ئیشەکا و شەکر بەرزەکاتەوە. ئەدرەناڵین کاتێ بۆ نمونە ئەگەر هەیەجانێکمانە بێ پێمان بەڵێ بەڵێ دەرەدرێت بەڵێ تەنیا بەڵێ لەم کاتانایە یان لە بەڵێ کاتی تریشایە؟ لە کاتی تریشا هەیە بۆ نمونە گەر مەسەلەن کیسی سەر ڕژێنی سەر گورچیلەمان هەیە لێوە دەرەدرێت ئەگەر ئەو کیسە گۆشتی زیاد دروست بێت ئەدرینالین دەرەیات هۆرمۆنی ترمان هەیە سیرۆتۆنینمان هەیە ئەدرینالین دۆپامین ئەمانە هەموو دژی ئینسۆلین ئیشەکەن لە جەستەیە یعنی دژی ئینسۆلین ئیشەکەن واکەن ئینسۆلین ئیشی خۆی نەکات هەنەجار ئەبیسین ئەڵێن بەرگری بەرامبەر ئینسۆلین دروست بووە بە چی بەوانە دروست دەبێت یا بە مەناعە یا بەوانە دروست دەبێت باشە دکتۆر هەندێک کەس هەیە هەندێک نەخۆشی درێژخایەنی هەیە بە تایبەتی شەکرە و فشاری خوێن کە خۆ لای خۆمان ڵێ زەختی هەیە ڕۆژانە ئەم کەسە بەردەوام حەپی هەیە کە ئێوە بۆتان داناوە کاریگەری دەرمان لەسەر با هەر بە بەگشتی باسی کەین لە پەنکریاسەوە دەست پێ بکەم کە پەنکریاس ئەم مادانە وەرەگرێ خۆراکانە وەرەگرێ هاوسەنگی بۆ دروستە کۆمەڵی هۆرمۆن دەرەیە کاریگەری دەرمان لەسەر پەنکریاس چییە ئەگەر زۆر بەکار خۆی بهێنرێت؟ هەموو دەرمانێک هەموو دەرمانێک ژەهرێکە کە ئەچێتە جەستەوە بەڵێ. ناڵێم پێویستە یا پێویست نیە بەس وەکو دەرمان باشترە کەمترین دەرمان بچێتە جەستەتەوە بەس هەنێ دەرمانمان هەیە ئەبێتە هۆی ئیلتیهاباتی پەنکریاس وەکو دژە شێرپەنجەکان دەرمانی چەوری هەنێکی دەرمانی زۆربەی دەرمانەکان ئەبنە هۆی ئیلتیهاباتی پەنکریاس ناڵێن لە هەموو کەسێکا لە کەسێک و کەسێک ترێ گۆڕێت ئەم بیرمان نەچێ هەر کەسێک بۆ خۆی کتێبێکە هەر کەسە بۆ خۆی علمێکە هەر کەسە بۆ خۆی شێوازێکە ئەو دەرمانانە لە بۆلێک ئەڵێ فڵان کەس خواردی توش نەبوو بۆ من خواردن توش بووم ئەی جەستە دەورە بینێت جێنەتیک دەورە بینێ جۆری حەبەکە دەورە بینێ شەریکەکەی دەورە بینێت کە ئەو دەرمانانە تەسیر بکەن لە جەستە و بنەوەی التهابات بنەوەی مەشاکل باشە دکتۆر ئێستا باوێنە سەر ئەوەی کە بەڕێزت وتت بۆ نمونە کەسانێکە خواردنەوە کحولیەکان بەکارەهێنن پەنکریاسیان هیلاکە بێت بەڵێ زەختەکەنە سەری تووشی هەنێک گرفت و نەخۆشی ئەکەن بەڵێ چیتر واکات مەترسی لەسەر ئەم پانکریاسە دروست بێت؟ خواردنی چەوری زۆر چەوری زۆریش ئەبێتە هۆی هەنەجار ئەبێتە هۆی التهابات وەکوتمان التهاباتی بەکتریایی بەردەوام کە بێتە هۆی مەناعە هانەیە جە تەندروست بکات دژی پەنکریاس لەگەڵ خانەکانی خۆیان لێی تێگەچێت لەگەڵ بەکتریاکەیە جێنەتیکان هاوبەشیان تایە لەوە antibody یا بڵێن دژە تەندروست دەبێت بۆ پەنکریاسیش کێشە دروست دەکات پێترە autoimmune pancreatitis باش وەکوتمان بەردی زراو کە دابەزێت بۆری پەنکریاس بگرێت نایەڵێ ئەو ئیفرازاتانەی لە پەنکریاس دەرەچێت بڕوات. مەبەستم شێوازی ژیان بوو بۆ نمونە بەڕێزت وتت وەرزش بکەن کاتە شێوازی ئایا ژیان کەم بەڵێ. جوڵەیی کێش کەم جوڵەیی تەمەن کێشەیە بۆ هەموو ئەمانە؟ ئەندامانی جەستە هەر لە تەوقی سەر تا بنی پێ کەم جوڵەیی و وەرزش نەکردن کێشەیە بۆیە ئێستا ئێمە دایمە ڕێنمایی وەکو دکتۆری دڵ و هەناویش ڕێنمایی هاوڵاتیان ئەکەین ساغ بێ نەخۆش بێ هەرچی بێت بەردەوام وەرزش بکە بەردەوام لە ماڵەوە بێ لە پارک بێ لە ئێستا ئەو پارکی ئازادی هەیە هەواری شار هەیە بەڵێ. gym هەیە لە ئەوەی لە ماڵەوە دایانی ئەچی بۆ gym لەوێ ڕیازە ئەکەی کە ئەتپارێزێ لە هەموو نەخۆشیەک لە زۆربەی لە سا 99 نەخۆشیەکان ئەتپارێزێ. باش باش. وتت ئاگامان لە خواردنی چەوری بێ ئەوەی کە ڕەبتی بە پانکریاسەوە بەڵێ. هەیە بەڵام خواردنە شیرینەکان کاتە گرفت بۆ زۆر دروستەکە بەڵام مەبەستم پەیوەندیان بە پانکریاسەوە نابێت؟ ئەوانەی کەربۆهایدرەیتی زۆرە؟ زۆر خواردنیان هەر خراپە زۆر خواردنی هەموو خواردنێ خراپە وایە. تەنها میوە و سەوزەکان نەبێت ئەگینا خواردنەکان تر پڕۆتین چەوری شەکر ئەمانە زۆر خواردنیان خراپە بێتە هۆی قەڵەوی کە بووە هۆی قەڵەوی دوای ببێت ئیلتیهابات و نەخۆشی کێشە دروست دەکات لەبەر ئێمە ئامۆژگاری نەخۆش و هاوڵاتی ساغ و هەموو کەسێکەکەین کە لە عمری چل ساڵیەوە خواردن کەم کاتەوە بیکا بە نیوەی جاران کەمی کاتەوە وەرزش زۆر بکە وەرزش زیاد کە و خواردن کەم کەرەوە وەی باڵانسەکەی جسم تێک نەچێت جسم پیری بە جسم دۆ دەرنەکەوێت خواردن کەم کەرەوە و وەرزش زیاد بکە جوڵە زیاد بکە خەوت باش بکە مێشکت ساف بکە ئەمانە هۆکارن بۆ جەستەیەکی تەندروست. باشە بێینەوە سەر پەنکریاس هەندێک کەسمان هەیە نەخۆشی شەکرەی هەیە بەڵێ. شەکرەکەی کۆنتڕۆڵ کردووە بەڵام ڕۆژانەی تر لەگەڵ نان خواردنا بێ لەگەڵ ئەوەی کە خۆی بەرنامەیەکی بۆ خۆی دانابێ چەوریە باشەکان وەرەگرێ بەڵێ. ئەو چەوریە باشانەش کاریگەری ئەبێ چونکە ئەڵێن پەنکریاس بە چەوری گرفتی بۆ دروست ئەبێ بەڵێ. ئەگەر چەوریە باشەکان وەرگرێ هەر گرفتی بۆ دروست ئەبێت؟ چەوری باش باش و خراپ هەر بە چارەسەر وەرنەگیرێ باشترە. وەکو چی وەکو دکتۆر؟ بۆ منە چەرەسات وەکو خواردنی چەور هەیە مەسەن دوگە خوا دوگە خوا ئەڵێ مە بۆ چەوری باشە دوگە برژێنن بەڵێ بەڵێ. شتەکان ئەڵێ بۆ چەوری باشە ئەو بیرورایەکی هەڵەیە چونکە خۆی چەوریە چەوری زیاکە ئەوەی کە چەوری ئەتوێنێتەوە پارێز وەرزش مێشکی ساف و ئیسراحەت و دوورکەوتنەوە لە مادە کحولیەکان ئەمانە چەوری کەمەکەنەوە. باشە. مادە کحولیەکان تا لێ دووربی باشترە. وەکو وتم ئێمە موسوڵمانین نابێ هەر دەمی بۆ بەرین بەڵام وەکو زانین واقعەکە وا نییە واقعەکە شتێکی ترە هیوادارین تر خەڵک بە خۆیا بچێتەوە و کەمتر بخواتەوە. باشە. ئەگەر تەرکیش نەکرێت کەمتر بخواتەوە. بابەتی کە هەیە کە بە هەر با لەسەر وانە بینەوە بۆی لای بینەران ڕوون بێت لەوانەیە زۆر کەس هەیە نە چەوری ئاژەڵی نە چەوریەکی کە بۆ نمونە ئەڵێی تە مشتی سورەکراو ناخۆم پێم ناکەوێت لەمانە دوورەکەوێتەوە لە زەیت و ڕۆن و ئەم بابەتانە دوورەکەوێتەوە بەڵام ڕۆژانەیە گوێز ئەخوا گوێز بۆ خۆی بڕە چەوریەکی باشی تیایە ئەڤۆکادۆ ئەخوا چەوریەکی باشی تیایە ئەمانەش هەر گرفتن بۆ پەنکریاس؟ خۆی وەکو ساهر خان وتی جسم وەکو مەعمەلە یان کارخانەیە وایە مەعمەلە یانی تۆ خواردنەکە خۆی ئەوەی گۆڕە بە جۆرێکی تر چەو شەرت نییە مەسەلەن ئەڵێ دکتۆر من چەوری هەر ناخۆم یان شەکر هەر ناخۆم شەکرەکەم دایمە بەرزە خۆی مەعمەلی جسم یا بڵێین کارخانە با بە کوردیەکەی وەک تۆ حەزت لێیە کارخانەی جەستە هەر خواردنە زۆر لێی زیاد بوو گۆڕە بە جۆرێکی تر شەکری لێ زیاد بێ کا بە چەوری پرۆتینی لێ زیاد بێ کا بە چەوری چەوری لێ زیاد بێ کا بە شەکر ئاوا تر خەزنەکە لە جگەر لە ماسولکەکان بە شێوەی چەوری بە شێوەی پرۆتین بە شێوەی ئەو شتێکە کەمە لە جەستەیە بۆیە ئەنی ئەو کەسانی کاڵ دکتۆر من چەوری هەر ناخۆم بەڵام چەوریم هەر بەرزە یا شەکر هەر ناخۆم شەکرم هەر بەرزە شیرنی ناخۆم شەکرم هەر بەرزە یان ئەڵێ پرۆتین ناخۆم کەچی پرۆتین زۆرە خۆم کەچی ماسولکانم بەقوەت نابێ ئەمانە کوتمان جسم کارگەیەکە مەعمەلێکە خواردن خەزن ئەکا گەر لێی زیاد بوو لە جۆرێک و بە جۆرێکی تر بە ئارەزووی خۆی چۆن پێویستی کرد ئاوا خەزنی ئەکات. جا ئەمە چۆن ڕووبەڕووی بینەوە دکتۆر؟ کەم خواردن. باشە. ڕیازە وەرزش کردن. باشە. خەوی باش، مێشکی ساف، ئەمانە وا ئەکا کە تەوازن لە جەستەیا بەردەوام بێت. تەواو. بەڵێ. باشە جا دکتۆر ئێستا خوا نەخواستە کەسێک تووشی گرفت نەخۆشی بووە لە پانکریاس هاتووە لای بەڕێزتان ئێوە بەو ئەنجامە گەشتوون کە ئەمە نەخۆشی لە پانکریاسیایە هەر یەکیا چیان بۆ ئەکرێت؟ وەکو باسم کرد کورتخایەنمان هەیە درێژخایەنمان هەیە کورتخایەنەکە بە ئازاریە بۆ خەستەخانە لە پێناو ئازارا قەراری نییە لە خەست لەسەر بێدەکەش ئیسراحەت ناکا هەر ئەجوڵێ و هەڵ هەڵ یانی هەڵ هەڵ ئەلەرزێ لە ئازارا ئەوە بێ زوو فریای کەوی ئەلەرزی ئازاری بە قوتمانە پێترێ opioid analgesic یا بڵێن ئەو دەرمانانەی opioid ن ڕەنگە بزانن opioid چییە هەموو کەس زۆربەی کەس دەزانێ بەقوەترین دەرمانی ئازارە کە بەکارێنرێ بۆ ئازاری جەڵدە بۆ ئازاری پەنکریاسی بەقوەت بۆ ئازاری هەموو شوێنێکی بەقوەت بەکارێنرێ کە دەرمانەی بۆ ئەکەین باشە کە ئەوە چاک بوو مغەزی یا بڵێن گیراوە یا بڵێن ژیناوی پێڵێن تۆ حەزی لە کوردیەکەیە ژیناو یا مغەزی بۆ هەڵەواسین ئیتر بەپێی ئەو وشکبوونەوەکەی چارەسەرەکەین بەپێی ئەوە rehydration یا بڵێن ئاوەکە ئاوی جسمی هاتەوە تایم ئەو کاتە حاڵەتی باشترە بێ و مستەقیرە بێ و دوای دوسێ ڕۆژ لە خەستەخانە دەرەکرێت یا ڕوودا ڕۆژێ دەرەکرێت ئەرێت ماڵەوە ئەمە بۆ کورتخایەنەکە کورتخایەن درێژخایەن ئازاری بەردەوامەوە حەبی ئازار پارێزی چەوری و ڕیازە و کوتم وەرزش وەرزش دەرمانە بۆ هەموو دەردێک بۆ هەموو دەردێک وەرزش دەرمانە بۆ بێتاقەتی بۆ بێخەوی بۆ سەرێشە بۆ پشتێشە بۆ هەموو جسمێک کە خەڵک لەگەڵ ڕێز ماسا نایکات بەس هەموو جوڵەیەکیش وەرزشە هەموو جەشات نار وەرزشی قانونی بێ بڵێ بێ وا بکەیت وا بکەیت هەموو جوڵەیەک وەرزشە بە پێ ڕۆشتن وەرزشە مەلەکردن وەرزشە ئەمانە وەرزشن و سوودیان هەیە بۆ جەستە و بۆ جەستەی ئینسان کە سوودی زۆریان هەیە بۆ خەو باشی بۆ ئیسراحەت بۆ چارەسەری پەنکریاس بۆ ڕیخۆڵە بۆ هەموو بۆ دڵ. بۆ مێشک بۆ هەمووی دەوری هەیە. باشە کە باسی وەرزشەکەیت و ئەمەنە گرنگە بۆ جەستەی ئێمە بۆ وەرزشەوانانیش با جەنابت پێمان بڵێ وەرزشەوانان کە وەرزشەکەن زۆر جار تموحیان ێتە بەردەم تاوکەرە خۆراکیەکان بەکارێنن ئیتر لە پڕۆتین بێ بۆ نمونە لە کۆمەڵە دەرمانی تر بێ بەکاریێنن ئەمانە کاریگەریان هەیە یان نا؟ ئەمانە نەتیجەیان هەیە بەس کە یانی وەکو جسمی لەوانەیە بە قوت بە ماسولکەی بۆ دروست بێت بەڵام بۆ وەکو ناوەوە. علمیەن زانستیەن وەک با بە کوردی بیڵێین زانستیەن سوودیان نییە زەرەریان هەیە چونکە هەموو شتێک تەبیعی باشترە ئاس سروشتی باشترە لە دەستکرد یانی تۆ بە وەرزش تەرکیز وەرزشی ئاسایی زەعیف ببی یا وەزن دابەزێ وەک لەوەی بە عەمەلیات یا بە بە عەمەلیات وەزن دابەزێنی بۆی تووشی التهاباتی پەنکریاس نەبی یانی بۆی کە هەیە مەسەلەن عەمەلیاتی قارسکردنی مەعیدە هەیە ساموتان ئەزانن بۆ قەڵەوی بەکارێنرێت بەڵێ کە ڕێگەیەکی نەتیجەی هەیە بەس هەڵەیە چی ڕاستە بە وەرزش، بە پارێز، بە جوڵە، بە کەم خواردن، بە ئیسراحەتی مێشک، بە ئیسراحەتی جەستە، ئەوانە باشتر ڕێگە سروشتیەکە باشترە لە دەرمانی زیاد بۆ وەرزشەوانانیش ئەوە ڕاستە کە بە ماسولکە دروست کەن بە تەمرینی بەردەوام یا ڕاهێنانی بەردەوام باشە. وەک لۆی دەرمان بەکاربێنن و هۆرمۆنات و ئەمانە بەکاربێنن هەمووی زەرەرە جەستە ئەیە لەوانەیە ئەو بتوڵەیەکی هەیە بۆ بتوڵەکە دەوری هەبێت بەس دوایی زەرەری لێیە لەبەرئەوە ئامۆژگاریان ئەکەین بە بەردەوامی هەوڵبەن بە ڕێگەی سروشتی ڕێگەی سروشتی و ئاسایی ماسولکانیان بنیات بنێن باشە لەشیان ساغ بکەن بەوە مێشکیان ساغ بکەن دڵیان بپارێزن لە نەخۆشی مێشکیان بپارێزن لە نەخۆشی و ئیسفادەی هەبێت بۆ داهاتوویان. بۆ زۆر کاتیش با لێرەش وەرم وەڵامە وەرگرین زۆر کاتیش ڕاهێنەرە بەڕێزەکان وەرزشەوانە بەڕێزەکان ئەڵێن ئەم تەواوکەرە خۆراکیە لە بری ئەوەیە کە کاڵدنەوەکەی بە خۆیەتی لەوانەیە من لە ڕۆژەکەیا نەتوانم پێنج ژەم شەش ژەمیکی باش بخۆم یاخود ئەو خواردنانەی لەم تەواوکەریە هەیە لەوانەیە لەو ڕۆژە لە بەردەستی منا نەبێ بۆ نمونە کۆمەڵێ خواردنی دەریاییە کۆمەڵێ خواردنی ترە لە سەوزە و میوەکانە وەرگیراوە ئەمانە هەمووی کۆکراوەتەوە لێرەیە من وەریەگرم بۆ جەستەم ئەمە شەر خراپە دکتۆر؟ شەرت نیە خراپ بێ بەڵام وتم شتی سروشتی باشترە تۆ ئێستا مەسەلەن ماسی سروشتی باشترە لە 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 حەبێکە حەبی هینمانەیە حەبی ماسی ینی بڵێ ئیسفادەی لێکا و زووتر نەتیجە ئەیا شەرت نیە زوو نەتیجە بات ئێ مشکلی ئێمە ئەوەیە خەڵک نەتی زوو نەتیجەی ئەوێت ئەڵێ با زوو دابەزم با زوو زەعیف بم با زوو چاک بم بیر لەوە ناکاتەوە ئەو دەرمانەی ئەی خۆی مزاعەفاتی هەیە بڵێن هینی لاوەکی هەیە ئاساری یانی تەئسیراتی لاوەکی هەیە کە ڕەنگە باش نەبێت ڕەنگە لە هەموو کەسێک وا نەبێت بەس لە زۆربەی کەسا وایە بۆیە ئێمە هەمیشە ڕێگەی سروشتی هەڵەبژێرین بۆ چارەسەری کێشەکان. دەستەکانت خۆش بێت دکتۆر. سپاس بۆ زانیاریەکانت کاتە بجوڵین خۆمان لە تەمەڵی دوور بخەینەوە هەر جوڵەیەک بێت هەرچەند جوڵەکان با تەندروست بێت لە پاڵیا دکتۆر ئاگامان لە خواردنمان بێت بەتایبەت کە تەمەن ڕۆی ئیتر ژەمەکان تۆزێک قەبارەی کەم بکەینەوە ئەو خواردنانەش کە باشە گرنگیان پێ بین ئەو خەوەکە ڕێک بخەینەوە کە لە لای ئێمەی کوردان زۆر گرنگە ئەرێ بەخوا دکتۆر ئا ئەمەش لەگەڵا ساف کەین کە بەڕێزە دوێتر دوور بکەوینە لە مادە کحولیەکانیش ئەوەش مهمە بۆ گەنجان کە ئێستا بەداخەوە خەڵک هەمووی سەری سەر کردو ئیتر عاولەمەیە دنیا هەمووی عالەم فێری بووە بەس ئێمە وەکو موسوڵمان ئەبێ ئاگامان لە هینی خۆمان بێ دەستەکانت خۆش بێت سپاست دکتۆر ئەکەین زۆر زۆر سپاس دەستت خۆش بێت زۆر بەخێر بێ.